بناوی خوای گەورە و میهرەبان من ناوم یوسف ئەحمەد مستەفا تێبینەری ئەوقافی چۆمان ئەو مزگەوتە و خانەقاشی پێدەگۆترێ زیکر و خوداپەرستی تێدا کراوە باڵەکایەتی خزمەتێکی زۆری کردووە بە تەریقەتی نەقشبەندی و بە تەریقەتی قادری مێژووی دروست بوون و یانەوە تا ساڵی چەند ئەو کارە کراوە ئەگەرێتەوە لە بۆ سەد تا سەد و پەنجا ساڵ و لە زیاتریش محتەمەلە لە باڵەکایەتی کاری ئەم شێوەیە کراوە و ماگەکانی ڕەمەزان زیاتر ئەڵقەی زیکر و قورئان و کۆمەڵێک شتی خێر و چاکە و یعنی سەدەقات و کۆمەڵێک شتی گرنگ دەکرێتن و باڵەکایەتی لەگەڵ وڵاتی دراوسێمان لەگەر ئێران تەچێ خانەخایەکانی هەبووی ئەوان ڕوویان لەمە کردووە ئەمە ڕوومان لەوان کردووە ئەو تەریقەتە لە مەولانە خالیدی دۆخۆ بنۆ ڕەمێژووی مەولانە خالیدی چەندە لەوێ ڕابڵاو بوویتەوە ئێمە کەتینە لای خەلیفەی مەولانە خالیدی یەکەم خەلیفای کە حەزرەتی عوسمانی سیراجەدینی تەوێڵەیە لەوێن دەرێ ئەویش دوو کەڵی لێبووینەوە ئێستا یەکێکیان بۆ بیارەی ئێچیشیان بۆ تەوێڵەی و لەوێ ڕالۆ باغەکۆنی و لۆ هەڵەبجێی باپیری ئێمە کە شێخ مەلا حەسەنە خەلیفەی شێخی سیراجەدین بووە لەوێن دەرێ خزمەتێکی دێ لەوێ ئیجازەی وەرگرتەوە لەوێ هەڵبات هاتیتەوە ئەو دارووسەلامەی بۆ دیاری کردی و دوای باپیرم هاتیتە خۆشکان لەوێ تەریقەتی قادری و نەخشی بەکارهێنە تەریقەی نەخشی ئەوەیە ختمیان کردیە سبحەینە و هێواران بزانە سبحەینە 500 جار لا حەولە وەلا قووەتە ئیلا بیللایان کردیان ئەوە نەقشبەندیە تەریقە و 200 جاریش گوتیتان سەلی الله علی النەبی و ئالیه ئەمە ئەوە تەریقە دوایە زیکری قادریشیان کردیان لە دوای ئەوزی ئەو ختمای سێسەد لا ئیلاها ئیلا اللهیان کردیان بزانە سەد لا ئیلاها ئیلا الله سەد الله چوار چوار و ئیدو دو سەد ئەمە سێسەد ئەوە زیکری قادری بووە ئەوە ئەو هەردوو لە بەکارهێنایە ئەو تەشێو خانەخانە لانەی برا پێشمەرگەکان بووینە لانەی فەقیر و هەژاران بووینە لانەی نەداران بووینە لانەی ئەو کەسانە بووینە کەوا بێ شوێن و بێ حەوانەوە بووینە لەوێ حەوانەوەیان هەبووە و هەر کەسێک نەخۆش ببایە هەر کەسێک هاتبایە ڕووی لەوێ ئاکرد لە بۆ ئەوەی خوای گەورە شیفای لە بۆ بینین باو باپیرن هەر لە خزمەتی شەریعەت و تەریقەتدا وینە مەبارەکەتی هەمووی خانەقا بووە خانەقای ڕستێ مەلا خەلیفە مەحەممەد ڕەحمان ئەویش هەر عادی وان شە مەلا حەسەن شە مەلا کەرمی بووە خانەقا لە وەردێ ختمە و تەهیلە کرایانە مەلا حەممەدەمی بوو مەلا محەممەد بووە ئەو هەردوو خەلیفە بووینە ئەوش هەر هاتشی شە مەلا حەسەن شە مەلا کەرمیان کردیە خانەقا و تەزیو کە تەلیان تێدا کرایە